لە کۆمەلگای وەرزشی لە پارێزگای هەڵەبجە یەکێتی ناوەندی مەلەوانی کوردستان بە هاوکاری یەکێتی مەلەوانی لقی سلێمانی پاڵەوانەتی مەلەوانی پێشکەوتوانی کوڕانی بۆ یانەکانی هەرێمی کوردستان ساز کرد. یانەی پێشمەرگەی هەولێر توانی ببێتە یەکەمی پاڵەوانتیەکە و یانەی سێ سادقیش پلەی دووەمی بەدەست هێنا و هەرچی یانەکانی دیکەی مەلەوانیشە ڕەخنێتون لە یەکێتەکە دەگرن و دەڵێن هەفتەیەک پێش پاڵەوانتیەکە ئاگادار کراون بۆ مەشقوڕاهێنان. تە گرنگیەکی تایبەت بە خۆیە بوو کە لە شاری هەڵەبجە شەهید بڕێوەچوو. بەڕاستی بۆ ئێمە زۆر زۆر گرنگ بوو کە توانیمان بێن. من یەک بەبارە خۆم نەمتوانی وتە ئێستا بێن بۆ هەڵەبجە شەهید پاڵەوانی لێ بڕێوەچوو. وەکو یانەی پێشمەرگی هەولێر توانیمان پلەی یەکەم بەدەستبێنی لەسەر ئاسیا هەرێمی کوردستان. بەڕاستی چالاکی مەلەوانی زۆر زۆر کەمە. یانی مەقوڵ نییە تۆ لە ساڵێ جارێک بتوانی یەک بتۆ لە بەڕێوە ببیت. یاریزان بەوە ڕاناگە خۆی ئامادەکە. یعنی من بۆ خۆم هەفتەیەک ماوە ئەڵێ کاکە هەفتەی تر بتوڵەیە من بە هەفتەیەک چۆن بەڕێوەچم چۆن بتوانم خۆم ئامادەکە. هیوادارین چالاکیەکانیان زیاد کە بار ساڵە و لە شارێ بیت جێشە نییە بەڵام با چالاکی بەردەوامتانە ئە بەوەکو یاریزانی یانەی وەرزشی سێ سادق لە بەشی مەلەوانەکە تەوە بەشداریە بتوڵەکەین بۆ یەکەم جاریشمانە توانی مانە جامی پلەی دووەم بەدەست بێنین لەسەر ئاستی کوردستان. چەندە درەنگ ئاگادارکردنەوە هیچ ئامادەکاریەکمان نەبوو چکە هیچ مەلاوانگەکمان نییە لە ستانان بکرێتەوە لە شاری کۆیە بەداخەوە. هەرچەند مەشق و ڕاهێنانەکانیشمان لە ئاستی پێویستانە بوو لەبەر ئێمە تاخیر زانیمان کە بتوڵەکە ئاکرێ سەرەتاکە بە ئێمەیانوت بتوڵە هەیە پاڵەوانەتی هەیە بەڵام دواتر وتیان ناکرێ دووبارە پێیانوتینەوە کە ئەکرێ. لای خۆشەوە سەرۆکی یەکێتی ناوەندی مەلەوانی کوردستان دەڵێت قەیرانەکان ڕێگربوون لە بەردەمکردنەوەی پاڵەوانتیەکە و سەرباریشی توانی ویانە پاڵەوانتیەکی سەرکەوتوو بۆ یەکەمین جار لە پارێزگای هەڵەبجە بەڕێوەبەرن. ڕاهێنەری یانی مەلەوانی هەڵەبجەش ڕەخنە لە یەکێتی مەلەوانی کوردستان دەگرێت. ئەم پاڵەوانەتیە بۆ پێشکەوتوانی یانەکانی هەرێمی کوردستانە بۆ هەر پێنج شارەکە. سەرجەم جۆری مەلەکانی تایە لە پەپولە مەلە لە پشتەمەلە لە سنگە مەلە و لەگەڵ مەلەی سەربەست بە هەموو شێوازەکان و بە هەموو مەسافەکانیەوە و ئاخر بەرگەش بەرگەی پۆستەیەکە لە بابین لە هەموو پاڵەوانەتیەکە خۆشی جۆرەشتێکی زۆر زۆر هەیە بە یارەکە و جمهورێکی زۆر تام چێژی لێبینی لە بینی ئەو ئەم سیباقە. بەڵام ئەوی جگەی نیگەرانی بوو ئێمە وەکو یانەکانی هەڵەبجە بەدەرەوە هەر لە یانی هەڵەبجەنا یانەی پەیام و یانەی ئاسمانیشی تیا ئاگادار نەکرا بووینەوەکەوا بتوڵەیەکی وها کە ئێمە میزبان بین و ئێمە بتوڵەکە بەڕێوەبەرین ئاگادار نەبین لەوەی کەوا ئەو ڕۆژەی یا بە چەند ڕۆژێک پێشەوە کەوا بزانین لە ڕێگەی مەلەوانگەکانەوە ئاگادار بکرێنەوە کە بتوڵەیەکی وها بتوڵەیەکی گەورەی کورسانی سیباحە هاتووەتە ناو هەڵەبجەوە. ساڵانە یەکێتی ناوەندی مەلەوانی کوردستان پاڵەوانەتی مەلەوانی بۆ یانەکانی کوردستان دەکاتەوە. بۆ یەکەمین جاریشە پاڵەوانەتیەکە دەهێنرێتە پارێزگای هەڵەبجە. بۆ هەشتەمین ساڵیشە یانەی پێشمەرگەی هەولێر لە پێشەنگی یانەکانی مەلەوانی کوردستان دادەمێنێتەوە. چۆن ئاسمان کێنێن هەڵەبجە.